لبارەی دانیشتنەکەی ئەمڕۆی پەرلەمانی کوردستانەوە کە تیایدا پرۆژەی ئاسایی پەروەردە و فێرکردن تاوتوێ دەکرێت هێرش قادر پەیام نیرمان لا هەولێرەوە لەگەڵمان دەبێت هێرش وەردەکاری زیاتر لەسەر ناوەڕۆکی کۆبوونەوە کە بەکوێ گەیشتووە بەڵی چیا لە کاژمێر دە و ٢٥ خولەکەوە دانیشتنی پەرلەمانی کوردستان دەستی پێکردووە و بەردەوامیش دەبێت بە پێوەی کە سەرۆکی پەرلەمانی کوردستان و دانیشتنەکان ڕایگەیاند تاوەکو کاژمێر شەش بەردەوام دەبێت دانیشتنی ئەمڕۆی پەرلەمانی کوردستان و چەند دانیشتنێکی دیکەش لەسەر پرۆژەی ئاسای پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستاندا بەڕێوە چێت بەڵام ئەوەی کە جیاوازە لە نێو دانیشتنی پەرلەمانی کوردستاندا فراکسیۆنە جیاوازەکانی پەرلەمانی کوردستانە کە لە کاتی دەستپێکی دانیشتنی پەرلەمانی کوردستاندا ناڕەزایەتیان هەبوو لەسەر بەرنامەی کاری دانیشتنەکەوە لەسەر ئەو دۆخانەی کە لە هەرێمی کوردستاندا هەیە بە تایبەتی کە هاوڵاتیان وەک پێویست ماوەی چەند ساڵێک کە تەمەنیاوە نەگرتووە و موچە لە کاتی خۆیدا دوا دەکەوێت و کێشە و گرفتانی کە هەیە ناخرێتە بەرنامەی کاری دانیشتنەکانی پەرلەمانی کوردستانەوە فراکسیۆنی نەوەی نوێ دە و چارچێوەیەدا ئەندامانی پەرلەمان لە فراکسیۆنی نەوەی نوێ ناڕەزایەتی خۆیان دەربڕی و ئەو داواکاریان جارێکی دیکە خستەوە بەردەم سەرۆکایەتی پەرلەمانی کوردستان کە پێویستە ئەو گرفتانی هەیە بخرێتە بەرنامەی کاری دانیشتنەکانەوە ئێستا زەروریەت بەوەیە کە گرنگی بە کێشە هاوڵاتیان بدرێت لە هەرێمی کوردستاندا من ورتە زانیارەکان لە سیپانامێدینی ئەندای پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی نەوەی نوێ گرم کاک سیپان لە دانیشتنەکە لە دەستپێکی دانیشتندا ئێوە کۆمەڵە داواکاریتان لە سەرۆکەتی پەرلەمان کردووە ناڕەزەم لە بەرنامەی کاری دانیشتنەکە پرسی یەکێک لەوانە سوتەمەنێ بوو ئەمە چۆن بوو و ئەو داواکاری ئێوە چۆن سەری بڵین سەرچاوەی کردووە بەداخەوە پەرلەمانی کوردستانی لشینی ئەو بابەتین کە پێویستن بژیانە هاوڵاتیە بە تایبەت ڤی دەمیدا کە بێخیتە بەرنامەی کاری بەداخەوە خۆ بەدزیتن ژوان بابەتە بەلکو بابەتن لاوەکی دێخیتە بەرنامەی کاری ئەبروکێژی ئەف بابەتی کە یەخسیە بەرنامەی کاری یاسای پەروەردە کە بابەتێک دیر و درێژە دانوساندنێن زۆرتر لەسەر هێنەکردن لێی گرنگە بابەتین پێویست بژیانە ڕۆژانەژی بێخیتە بەرنامەی کاری یەک ژوانتەوانی کە ئەبروکە وەکو فراکسیۆنە نەوەی نوێ هەواڵتمە لە فراکسیۆنێک کە ئاماژە پێدای بابەتی سوتەمەنیە بۆ هەرێما کوردستانی بەراست چونکی بەرف وەرزە زەوستانی چین و هەتاکو ڤی دەمیژی حکومەتە هەرێما کوردستانی یەک جلیکانی سوتەمەنیەژی ژبو هاوڵاتیان دابین نەکردیە دەمێکیدا وەکو نەوەی نوێ ئامادە یاخود دەربڕیە ژبو دابینکردنە سوتەمەنیە ژبو هاوڵاتیان هەرێما کوردستانە چاوە لە پارساڵ بە تانکەران ما سوتەمەنی ژبو گەرەکێن هەژانشینێن زۆربەی ئاباژێن هەرێما کوردستانی دابین کرد ئەف ساڵەژی بە هەمان شێوە بە هەمان میکانیزم ئامادەینە لە گۆری شیانێ لە بەردەست سوتەمەنیە و گازە ماڵان ژبو هاوڵاتیان دابین بکەین دێت دەمێکیدا حکومەتە هەرێما کوردستانی کو سەروەت و سامانێکی زۆر بە داهات نەفتە پەیدا دەکەن لێ ئامادەنین نەفتەی ژبو هاوڵاتیان دابین کەن لە قسەکانتان ئاماژەشتان بۆ کە نرخ زۆر بەرز بۆتەوە نرخی سوتەمەنی لە کاتێکدا هەرێمی کوردستان نەوت بە وڵاتانی دەرەوە دەفرۆشێت بە ٨٠ دۆلار بەڵام لە ناوخۆ بە ٢٠٠ هەزارە کە ئەمە زۆر زیاتر لەو نرخی کە هەیە لە بازارە بە ٣٠٠ هەزارە ئێوە وەکو فراکسیۆنی نەوەی داوەتان کردووە کە وەزارەتی سامانە سروشەکان بێتەوە ڕوونکردنەوە بدات بەڵێ ماماژە پێی چەندێ داکە وەزارەتە سامانە سروشی بێت بهێت ڕوونکردنی لەڤێ چەندێ چونکی نەفتە خاف تێتە دابینکردنی ژبۆ پاڵاوگەهێنە هەرێما کوردستانی ئەف پاڵاوگەهێژی بژێر کۆنتڕۆڵە حزبیدانە بەڕاستی هەردوو حزبێن دە ساڵە کۆنتڕۆڵە ڤان پاڵاوگەها کردیە سوتەمەنیە خاف ژبوان پاڵاوگەها بە بەهایەکی گەلێک ئەرزان دەهێتە دابینکردن لە پشت ڕاژی ئەف پاڵاوگەها بە بازرگانی دەفرۆشن نەک ژبۆیەکێ کە ئەف سوتەمەنیە بکەوێتە خزمەتە هاوڵاتیاندا بەرکو بازرگانیە کە دیە بە هاوڵاتیان هەرێما کوردستانی تێتە کرد و دەوڵەمەتکردنە کۆمپانیەن حزبیە نەک ژبۆیەکی ئەف سوتەمەنی بکەوێتە خزمەتە هاوڵاتیاندا لە ڕەمەدا خازە ڕوون کنێ ژ وەزارەتە سامانی سروشتی کرێ ئایا هۆکارەوە چەندی چییە ئەفریکە سوتەمەنی بەهایەکی کێم شبوبان پالاو گهاتی تا دابین کن ده او ستمینا کیفت ات خزمت ها وردن جبایی که بهت دابش کرن یعن پیرا بهت دام بلکو به بازرگانیت هتا فروتن کو نرخ برمیلی که گاز نیزیک بیش ۳٠٠ هزار دینارا سیپان حکومت لەماوەی چەند ڕۆژی ڕابردوو ئاماژەی بۆ کرد کە بڕیاریان باید نەو دابەش بکەن یەکی بەرمیلێ مەسەلەن بەشێک ناوچەکانی کوردستان هەیە بەرمیلێ زیاتریان پێویستە ئەمانە چۆنەوە ئەمە چۆن چارەسەر دەکرێت گوتنین حکومت هر سال یک تشته ده برمیل که سوتمنی دا باشکن لی یک تشته همی دور ور ناگرن همی خلق ور ناگرن خلق اکی السنتر باجر السنتر غزا پین سال سوتمنی ور نگردی آیا و چه بر یارک جبو دا باشکن سوتمنی دور این چیه هنه پینج بو شش برمیل سوشن آیا دوی موچه تخیر بونا موچه دا لوان باجن زور سوتمنی جنه تا دا بیکن آیا خلق سوتمنی بچه دا بین بکتن دما خلق اک جدی چید هجار اک دسکورت اک جدی چید دارا جبو خوب بینتن جبو ای که خوب پیگرم بکت یک سر دهتا دست سر کرن و ریک بینا دان باشە ڕێکی دگەل ئەمجی دگەل وێ چەند نین دار بهن برین لێم دگەل وێ چەند حکومەت سوتەمەنی ژبو هاوڵاتیان دابین بکەن ئەفریکە دەوەرین چای پێنج و شەش برمیل سۆژن هێشتا حکومەتی یەک برمیل نەدای ئایا ئەو برمیل جدێ چەند هێ پێهێت دان هەتانو کە ڤیدیار وێ چەندی جی دیار نیە چونکی چاوەڕە وێ چەندی تەکن کو ئەو جی بە بەهای پتر جە سەد هەزارە برمیل گازی بە هاوڵاتیان بهێت دان حکومەت لەم دۆخەدا دەتوانین نەوت دابەش بکا ئەگەر دەتوانین بۆ نەیکا بله حکومت شیان تمام البردزدان نفت خام به تمامی البردزده لشیناوی که به بازرگانی بفروشن شیناوی که به قاچاقی بفروشن شیناوی که پاره دهات و نفت جبو بر پرسن حزبی بو پارتن دا سالا دار بید با بشک جبو خلق نفت بو خلقی ببیتن نعمت لأبرو که اف نفت جبو خلقی بوی عذاب
اگر خلق دبش اگر ما نفت نبا وضع ما قالك باشه بو جنوكه كما نفت او نفت د فروشين ل ام هیچ سوت منی نج می نفت لورا وزارت سامان سوشی دشید به تمای دمای یک مهدا شی سوت منی جو همی حوالات یاندا بی بک چونکی نفت خام ل بردست دیوان ده بتنه تسیم کنه و نفت خا چان و کدن وان پالاوگاه بو بازرگانی د فروشنو شریکند گلدا او نفت خام بدن وان پالاوگاه دابین بکن جو حوالاتین هرما کوردستانه بکمترین بها چونکی ما فکی یاسای حوالاتین هرما کوردستانه سود من بی جو نفت نک حوالاتین هرما کوردستانه جریوان همی نفت بیت لبرک بلدناوا بازار انجان ده فترج 3000 برميل سوت ثمانية بكرن. بس برياليكي أم دواي كي وكرتون لسركاتي برلمان بدري بأنجمني وزيران بوي بانجشتي سوى شو حكومة وجيغرو ووزير كان كريبو لسرو برسا. پیشنیار بریاره که جمهوری اساسی پارلمانتاران امضا کړی یا ارسی سرکاتی پارلمان کورسانی چې کوببیت بریار همو صالح المها نهب مهاده سو تمنی جبه حوالاتیان به تدابې کین له بعده خو حکومت هریما کورسانی هیڅ شته کو پیویز به بجانه حوالاتیا و جبوان دابینه بتنی چا به مال وچند چا و باجی زیاده وکړه چا برګرانی به خته سر حوالاتین هریما کورسان لیکوتش تک ار کیوی بیت جبه حوالاتیا دابې وکړه به شرنګ کی چا فل وچند نینه سرچا بل چې اوی که جود لیبو رای او فراکسیونانه و تای فراکسیون نیونی لپرلمان کردستان که دعوه دکات پرسی سوتمانی که استبر ورزی سیزان در رنبو حولاتیان دابین بکرین نود و هر وها او گرفتانه دیکش که یه لحریم کردستان در بخریت برنامه کاری دانشنکانی پرلمان کردستان آن بله هرش سپس با تواوی زنیر یکن و حالا کن لگل تان بردوام دبین و تبیجی وزارت بازرگانی عراق راگین گره بسته کن لگل تایلند واجه کرده با کرینی برنجی کوالیتی باش لولاتو نبش کرنی بسر اولاتیان دا لیدوانی که دبومی دی عراقی کن محمد